ناوی خودای بەخشندە و مێرەبان. خوشک و برانی بەڕێز، ئامادەبووانی خۆشەویست، بەیانیتان باش. خوشحاڵم ئەمڕۆ لەگەڵ ئێوەی بەڕێز لەو ڕێوڕەسمەدا بەشدارم بە بۆنەی تێپەڕبوونی ساڵێک بەسەر پەسەندکردن و جێبەجێکردنی پلانی هەرێمی کوردستان بۆ مافەکانی مرۆڤ. ئەم پلانە نەخشەڕێگایەکی گشتگیرە کە لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە پەسەند کراوە لە پێناو برەودانی زیاتر بە پاراستنی مافەکانی مرۆڤ لە هەرێمی کوردستان لە ماوەی 5 ساڵی داهاتوودا لە هەموو بوارەکاندا. پاراستن و پەرەپێدانی مافەکانی مرۆڤ بەشێکی گرنگ و سەرەکیە لە کارنامەی کابینەی نۆیەمی حکوومەتی هەرێمی کوردستان لە بواری پاراستن و داکۆکیکردن لە بەیەکەوەژیانی ئاشتیانەی نێوان پێکهاتە جیاوازەکانی هەرێم و بەهێزکردنی بنەماکانی ئازادی و دیموکراسی و نەهێشتنی توندوتیژی و توندڕوویی و دەمارگیری و جیاکاری ڕەگەزی و پاراستنی مافەکانی مرۆڤ بە گشتی. لەم بۆنەیەدا پابەندبوونی حکومەتی هەرێمی کوردستان بە پەرەپێدانی کولتووری بەیەکەوەژیانی ئاینی، نەتەوەیی و پاراستنی ئازادییە تاکەکەسی و گشتییەکان بە تاکەکەسی و گشتییەکان و بەرگریکردن لە بەها دێموکراسییەکان دووپات دەکەینەوە. بەڕێزان، ئێمە پلانێکی چاکسازیی هەمەلایەنەمان هەیە و دەمانەوێت و ئومیدەوارین پشت بە خوا و خەڵکی کوردستان و دۆستانمان لە کۆمەڵگەی نێودەوڵەتی، بەربەست و ئاستەنگەکان تێپەڕێنین و بەرەو قۆناغێکی پێشکەوتووتری حوکمڕانی هەنگاو بنێین کە خزمەتکردنی هاوڵاتیان و پاراستنی مافەکانیان سەنتەری گرنگیپێدان و ئامانجی لەپێشینەی حکومەت بێت. پلانی هەرێمی کوردستان بۆ مافەکانی مرۆڤ بەشێکە لە پرۆسەی چاکسازی کابینەی نۆیەم. ئەم پلانە بە وردی داڕێژراوە و ڕا و بوچوونی دەستەڵاتەکانی دادوەری، سەرۆکایەتی هەرێم، سەرۆکایەتی پەرلەمان، نێردە نەتەوە یەکگرتووەکان بۆ هاوکاری عێراق یونامی، کۆمەڵگەی مەدەنی، ڕێکخراو و ئاژانسە ناحکومییەکان و نێردە دیپلۆماسییەکان لە هەرێم وەرگیراوە و ئێستا لە جێبەجێکردندایە. هیوادارم ناوەڕۆکی پلانەکە لە کایە جیاجیاکانی حکومەتی هەرێم بە باشی جێبەجێ بکرێت و ڕەنگدانەوەی گرنگی لە پەرەپێدانی حوکمڕانییەکی باش و سەروەری یاسا و کولتووری پاراستنی مافەکانی مرۆڤ لە هەرێم هەبێت. جێی خۆشحاڵییە کە بەشێکی زۆری ئەو ڕاسپاردانەی لەو پلانەدا هاتوون لە ساڵی ڕابردوودا وەک یاسا و ڕێنمایی و هەنگاوی کرداری لە هەرێمی کوردستان جێبەجێ کراون و تەنانەت دەتوانین بڵێین کە بە بەراورد بە زۆر وڵاتان هەرێمی کوردستان لە ئاستێکی بەرزدایە بە تایبەتی لە بوارەکانی یاسای پاراستنی مافی پێکهاتەکان، یاسای بەرەنگاربوونەوەی توندوتیژی خێزانی، یاسای پاراستنی مافەکانی منداڵان و یاسای ڕۆژنامەگەری و چەندین یاسای دیکە. بۆیە هەرێمی کوردستان لە چوارچێوەی ڕێککەوتننامە و بەڵگەنامە نێودەوڵەتییەکانی تایبەت بە مافەکانی مرۆڤ و دەستوور و یاسا و ڕێسا بەرکارەکانی عێراق و هەرێمی کوردستان کار دەکات بۆ پاراستن و ڕێزگرتن لە مافەکانی مرۆڤ. لەلایەکی دیکەوە حکوومەتی هەرێمی کوردستان هەنگاوی زۆری ناوە بۆ سووککردنی ئازارەکانی کەسوکار و قوربانیانی دەستی تێرۆریستانی داعش و هەروەها ڕۆلێکی گرنگ و بەرچاوی هەبووە لە ئازادکردنی ڕفێندراوانی ئێزدی و پێکهاتەکانی تر لە دەست تێرۆریستانی داعش و بە جێنوساید ناساندنی تاوانەکانی داعش وەک تاوانی جەنگ. بۆ ئەم مەبەستە حکومەتی هەرێم بە پشتیوانی کۆمەڵگەی نێودەوڵەتی و تیمی نەتەوە یەکگرتووەکان بۆ لێپێچینەوە لە تاوانەکانی داعش، یونیتاد، پرۆژەی یاسایەکی پێشکەش بە پەرلەمان کرد بۆ دامەزراندنی دادگایەکی تایبەتمەند بۆ دادگاییکردنی تێرۆریستانی داعش لەسەر تاوانە نێودەوڵەتییەکانیان. بەڵام بەداخەوە دادگای باڵای بەناو ئیتیحادی عێراق پرۆژەیاساکەی ڕەتکردەوە، کە ئەمەش پێشینەیەکی نوێ و جێی سەرسوڕمان بوو کە ڕێگە لە دادگاییکردنی تێرۆریستانی داعش بگیرێت. پلانی هەرێمی کوردستان بۆ مافەکانی مرۆڤ داڕشتنی میکانیزمێکە بۆ پێداچوونەوە بە تەواوی یاسا بەرکارەکان و گونجاندنیان لەگەڵ ڕێککەوتننامە و پەیماننامە نێودەوڵەتییەکان، هەروەها سەبارەت بە کەسانی خاوەن پێداویستی تایبەتیش ژینگەیەکی باش ڕەخساوە بۆ پاراستنی مافەکانیان و پەرەپێدانی توانا مرۆیەکان. حکومەتی هەرێم نمونەیەکی سەرکەوتووە لە برەودان بە دیموکراسی و داکۆکیکردن لە بەها دیموکراتییەکان، لەوانەش مافی ئازادی ڕادەربڕین. هەروەها پابەندە بە سیستمێکی پتەوی دامەزراوی لە نێوان دەستەڵاتەکانی جێبەجێکردن و یاسادانان و دادوەری، هاوکات کۆمەڵگەیەکی مەدەنی کارا و چالاکیش لە هەرێمی کوردستان هەیە کە وەک چاودێر ڕۆڵی خۆیان دەگێڕن. ئەمە جیا لە بوونی چەندین ڕێکخراو و ئاژانس و دامەزرێوە نێودەوڵەتی کە بەشدارن لە چاودێریکردن و بەرەوپێشبردنی پرەنسیبەکانی مافی مرۆڤ لە گرتووخانە و خانە چاکسازییەکان. حکوومەتی هەرێمی کوردستان بە تەواوی پابەندە بە حوکمی یاسا و هەبوونی دەستەڵاتی دادوەری بێلایەن. هەروەها پاراستن و پەرەپێدانی ئازادی ڕادەربڕین و ڕاگەیاندن کاری لە پێشینەی حکوومەتی هەرێمە. لەم ڕووەوە حکوومەتی هەرێم کار لەگەڵ هاوتا نێودەوڵەتییەکانیان دەکات بۆ دڵنیابوون لەوەی کە هەرێمی کوردستان بە تەواوی پابەندە بە پێوەرە نێودەوڵەتییەکانی مافی مرۆڤ لەوانەش ئازادی ڕاگەیاندن. ڕێکخەرە ڕاسپێرد ڕێکخەری ڕاسپاردە نێودەوڵەتییەکانی حکوومەتی هەرێممان ڕاسپاردووە بۆ سەرپەرشتیکردنی جێبەجێکردنی پلانەکە بە هەماهەنگی لەگەڵ وەزارەت و لایەنە پەیوەنددارەکان، هاوکات دەبێت لە بەرەپێشچوونی جێبەجێکردنی پلانەکە و ئاستەنگەکانی بەردەم جێبەجێکردنی ئاگادارمان بکەنەوە، چونکە یەکێک لە ئامانجەکانی پلانەکە دیارکردنی کەموکۆڕییەکان و پێشنیازکردنی چارەسەری گونجاوە بۆ نەهێشتنیان. لە کۆتاییدا دەستخۆشی لە دامودەزگا پەیوەندارەکانی حکومەت دەکەم بۆ لە ئەستۆگرتنی ئەم ئەرکە، هاوکات ڕێز و پێزانینی خۆم ئاراستەی دەستەڵاتەکانی یاسادانان و دادوەری و دەستەی سەربەخۆکان دەکەم بۆ بەشداربوونیان لە جێبەجێکردنی پلانەکە و ڕۆڵی ڕێکخراو و ئاژانسە ناوخۆیی و بیانییەکانیش لە پرۆسەی ڕاوێژکردن بەرز دەنرخێنین. جارێکی تر زۆر سوپاستان دەکەم، هەر شاد و سەرکەوتوو بن.